ئافرەت ڕەگەزی بەرامبەرە، هەستی خۆتی پێ بدەی بە قەدەر ئەو هەستەی کە خۆڕسکییە تیاتا، زیادەڕەوی نەکەی و کەمڕەوی نەکەی. بۆ سروشت، بۆ ژینگە، بۆ مرۆڤەکانی تر، بۆ پەیوەندییە جۆراوجۆرەکان، بۆ هاوڕێیەتی، بۆ زانست، بۆ چێژ و کات بەسەربردن، بۆ پارودایزکردن و خواردن و. بە عەشقە کە نانە خۆی ئەبێ بە عەشقەوە نان بخۆی نەک بە ڕقەوە. بابەتی ئافرەت هەمیشە ئەو خۆشپرزەکردنەی ئەوێ وایە؟ بەڵێ بابەتی بابەتی ڕەگەزی بەرامبەر خۆپرزەکردنی ئەوێت چونکە زۆر پەستم لەو پیاوانەی ئەوە سێڵفی ئەگرن لەو پیاوانەی کە عەشقیان بەس لە ئافرەتە و مرۆڤەکانی تر و هاوڕێیەتی و عەشق بۆ کارکردن و بۆ زانست و کتێب و ئەوانەیان وەلاوە ناوە. پێت وایە هەموو بە نیەتێکی پاکۆ عەشق بە وشەی عەشق بەکار بێنن؟ عەشق چۆن بازرگانێک ئەگەر هەموو وەبەرهێنانەکەی لە یەک نوقتەیا چڕ کاتەوە لەو نوقتەیا سەرکەوتوو نەبوو ئیفلاس ئەکا و ئاو بێنە و دەست بچۆ. عەشقیش وایە ئەگەر هەموو عەشقەکەی تەنها تەنها هەموو وجودی خۆی تەنها و تەنها لە عەشقی بۆ ئافرەت چڕکاتەوە بەس لەو نقطەیە لەویا سەرکەوتو نەبوو ئیفلاسەکە لە عەشقا و سەرگەردانە بێ و شێت و شبرەکەوێتە بازاڕەوە. مامۆستا جەنابت لە سا چەنی عەشق لە ژیانتا بە ئافرەتت بەخشیوە؟ لە سا ئەوەنەم بە ئافرەت بەخشیوە کە خوا لە فیتڕەت و سروشتی منا چاندویەتی لە ڕۆحی منا چاندویەتی نە کەمتر نە زیاتر هەموو بەیانیەک بەیانی باش لە خێزانەکەمەکەم لە کچەکەمەکەم ڕۆژ نییە پێیان نەڵێم خۆشمێن لە دڵەوە شەو نییە پێیان نەڵێم خۆشمێن ئەگەر لە ماڵەوە نەبم لە دەوام بم بە تەلەفۆن پێیان نەڵێم ئەگەر لە ماڵەوە بم ڕوبەڕوو پێیان نەڵێم لە دڵەوە هیچیش تەمسیلی تیا نییە ممارەسەکردنی دەربڕینی ئەو هەستە سروشتی خواکردیە عەشقەیە کە بۆ ڕەگەزی بەرامبەر خوا چاندویەتی لە مندا لە مندا لە مندا.